دەرگا بە دەرگا ئامانج لەو هەڵمەتەیە گەنجانی یەکێتی نیشتیمانی کوردستان هاوکاریکردنی هاوڵاتیانە بەنبەستی دڵنیابوونەوەیان لە بوونی ناوەکانیان و بێبەشنەبوونیان لە پرۆسەی هەڵبژاردن. گروپی لاوانی یەکێتی کە لەلایەن مەڵبەندی دوورخستنی کەرکووکەوە پێکێنراوە و بە شێوەیەکی بەرنامە بۆ داڕێژراو لە ڕێگەی چەندیمێکەوە هەڵمەتی دەرگا بە دەرگا ئەنجامەدەن بۆ دۆزینەوەی ناوی هاوڵاتیان بە ئامانجی دڵنیابوونەوەی ناوی هاوڵاتیان یاخود چاکردنەوە و گواستنەوەی ناوەکان لە ناوەندێکەوە بۆ ناوەندێکی تر تاکو لە پرۆسەی هەڵبژاردنەکانی مانگی نیسانی ساڵی داهاتوودا زۆرترین کەس بتوانن بچنە سەر سندوقەکانی دەنگدان و لەو مافاڕەوایی خۆیان بێبەش نەبن. ئێمە وەکو گروپی لاوانی یەکێتی نیشتمانی کوردستان هەستاین بە تۆمارکردن یاخود دۆزینەوەی ناوی هاوڵاتیان لە سەرزم شارەکە گەڕەکانی شاری کەرکووک بۆ زیاتر ئەو گەڕەکانەی کە کاسبکارن و ناتوانن زیاتر بدەم ئیشە کارەکە تۆمارکردن ناوەکانی بچین. ئێمە هەستاوین ئاسانکاریان بۆ کین و ناوەکانیان دۆزین و زانیاری تەواویان پێدەین. ئێمە زۆر سپاسیان کاوان هاتنە بۆ یا هاوڵاتیان تاکید بن ناوەکانیان لەکوێیە لە چی مەکتەبێکە بۆی لە ڕۆژی هەڵبژاردنە عەزیز نەخۆن و تاکید بن لە ناوەکانیان واوەش ئەگەر کەم کوڕی هەبیان ناوی ناات بەتوان شتێ بۆی ئاگاداری بکەنەوە بۆی سەدانی بنکانی دەنگدان بکە بۆی ناوەکانیان چاک بکەن. ئێمە زۆر سپاسی ئەو ڕێکخراواکەین ڕێکخراوی لاوانی یەکێتی نیشتمانی کوردستان هیوادارین کەوا هاوڵاتیان لە منەوە هەتاکو هەموو هاوڵاتیە کە عمری گەیشتووەتە حەدی دەنگدان خۆی تاکید کە لە ناوەکەی لە بنکەکان بزانە ناوی خۆی بدۆزێتەوە تاکو بتوانێت ناوی خۆی تەرخانکە بۆ ڕۆژی هەڵبژاردن. یەکێتی نیشتیمانی کوردستان کە هەڵقوڵاوی جەماوەرە هەمیشەش گەڕانەوە بۆ جەماوەر و خزمەتکردنیان لە پێشینەی کارەکانیدا بووە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی مانگی نیسانی ساڵی داهاتووش مەڵبەندی دوورخستنی کەرکووک لە ڕێگەی گروپەکانی لاوانی یەکێتیەوە هەڵمەتی دەرگا بە دەرگا ئەنجامەدەن لە پێناو کارئاسانی بۆ دۆزینەوەی ناوی هاوڵاتیان لە ناوەندەکانی دەنگدانە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. هاوڵاتیانی شاری کەرکووک بەردەوامن لە سەردانیکردنی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بەنبەستی دڵنیابوون لە ناوەکانیان و تا لە ڕۆژی هەڵبژاردنەکاندا کێشە گرفتیان بۆ دروست نەبێت و بێبەش نەبن لە مافی بەشداریکردنیان لە هەڵبژاردنەکان هەروەک خوازیاری